دوخی ئەمنی ناحی قەرەتەپە ڕەحیم عەزیز سەرۆکی ئەنجومەنی ناحی قەرەتەپە ڕێگەیاند بەهۆی جێگیربوونی هێزەکانی پێشمەرگە لە سی گوندی سنووری ناحیەکە دۆخێکی ئارام باڵی بەسەر ناوچەکەدا کێشاوە و سەرجەم پێکهاتەکانیش هێزەکانی پێشمەرگە بە پارێزەری سەروماڵی خۆیان دەزانن. ڕوونیشی کردەوە لە ماوەی ڕابردوودا هاوڵاتیان لە مامەڵەی دانتەندروستی سوپای عێراق تووشی ئازار و کێشەی زۆر بووبوون، بۆیە داواکارن هێزی پێشمەرگە لە سنوورەکەیان بمێنێتەوە و بە یەکجاری جێگیر بکرێت. هەروەک سەرۆکی ئەنجومەنی ناحیەی قەرەتەپە ڕاشی گەیاند ئیدارە و ئەنجومەنی ناحیەکە نیگەران لە پێگوێخستنیان لەلایەن پارێزگای دیالەوە، چونکە لە دوای پرۆسی ئازادی عێراقەوە بە هەموو شێوەیەک پارێزگای دیالە پێگوێی خستوون. وتیشی هەرچەندە حکومەتی هەرێمیش هیچ بەشە بودجەیەکی بۆ دابین نەکردووین، بەڵام دەستی هاوکاری لە بوارە جیاکاندا لێ نەبڕیوین، بۆیە داواکارین لە هەردوو حکومەتی خۆجێی و هەریەم ئاوەڕی جددی لە ناحیەکە بدەنەوە. قەرەتەپە بە ڕۆڵی پێشمەرگە دێرینەکان زۆر ئارامە. دیارە ئەو مەحوەری قەرەتەپە بە سەربەشتی کاک لیوا مەردان چاوشین دیارە هەلو هەفتەکەترە توانی بگەتە سەر چیای حەملین. دیارە ئەوەڵ کەس بوو، ئەوەڵ هێز بوو گەشتە سەر چیای حەملین و توانی حەوت دیێ کۆنترۆڵ بکە لە ماوەی چەند سەعاتێکە. ئێمە هەر هەموو هاوڵاتیانی شاری قەرەتەپە عەرەب و کورد و ترکمان و سوپاسی ئەو هێزانە کەیمان کە ئەو لەو مەحوەرە کە توانیان ئەو ئاوایانە کە خەڵک مەترسی زۆر وەری لێ بوو توانیان کۆنترۆڵی بکەن. دیارە عەرەبەکانی ئەو دیارانیشە هەموویان پێشوازی لەو هێزەیانە کرد. دیارە زۆر پێیان خۆش بوو، دەعش لەو ناوچان نەمێنێ هێزی پێشمەرگە لە شوێنەکەیان جێگیر بێ. ڕاستی لە ڕووی ئیدارەوە ئێمە بێبەشیمان وەکو ناحیەی قەرەتەپە هەم لە ڕووی لە ئەنجومەنی دیالۆگ بێژیمان لە پارێزگای دیالۆگ لە لایەنی خۆمانشە بودجەمان نیە لە هەرێمی کوردستان و ئێمە هیچ بودجەیەکمان نییە. ئێمە داوامان کرد شاروانیەک لە ڕێگەی هەرێمی کوردستانەوە بێت بۆ ناحیەکە. دیارە ئەوش تای ساتە خەریبوو ناتووە تاوەنیە بودجەمان سەر ناکەن. محافظی دیالە ئێمە دەستمان لێ شۆردووە، هیچ بودجەیەک بۆ ناحیەی قەرەتەپە سەر ناکەن. دامە لە سەدا پێنج بۆ ناحیەکە سەر ناکەن. بۆ دیارە جگە لە خەڵکی قەرەتەپە زیاتر لە 43000 نسبێ 5200 عائلەمانش بۆ هاتووە، یعنی تەزەخمی زۆر هەیە لە ناحیەکە. بەڕاستی خەڵک ژیانی باش دێ لە ڕووی ئابوریەوە. وەزارەتی تەندروستی هەرێمی کوردستان بە هەمانگی دەستەی پارە